پارە و سەروەت و سامان خەڵاتی خوایە. خوای پەروەردگار هەر کاتێ باسی پارەی حەڵاڵ دەکا لە قورئانا بە خەیر ناوی دەبا. دەفەرمێ ئەمە خەیرە، ئەمە خێری دنیا و قیامەتی پێوەیە، ئەمە عیزەت و سەربەرزی خۆتی پێوەیە، ئەمە دووربوون لە سواڵ و سەدەقە و پاڕانەوەی خەڵکی پێوەیە، ئەمە کەسایەتیت دەپارێزێ ئەم ماڵە چاکە، ئەمجا دەبی بە دەستی بەخشندە، بە دەستی ئاوەدانی، بە دەستێک کە فرمێسکەکان دەسڕی و زەردەخەنەکان دەخەیتە سەر لێوی هەژاران و قەرزاران و منداڵانی بێ باوک و نەداران. بەڵام ئەم سەروەت و سامانە ئەمەندە خۆشیی هەیە، وەڵڵاهی ئەوەندەش مەسئولیەت و ناڕەحەتی هەیە. ئەبینی حەتتا کەسەکە دەوڵەمەندترە، وەڵڵاهی دڵناڕەحەتی زۆرترە. ڕاستە خێر و بەرەکەتی دنیا و قیامەتی زۆرترە، بەس وەڵڵاهی هەتا دەوڵەمەندتر دەبێ مەسئولیەت و بەرپرسیاریەتیشی لە ئەستۆدایە. وەڵڵا لێپرسینەوەی قیامەتی قورسترە. وەڵڵا لەم دنیادا تۆ نانێک بە ڕەحەتی دەخۆی دەوڵەمەندەکە فریای ئەو نانە ڕەحەتەش ناکەوێ. هەر لەسەر خۆشترین نانا تەلەفۆنێکی لێ بێ فڵان بارە وابوو وەڵا دۆلار دابەزی وەڵا زێڕ بەرز بۆوە وەڵا ئەڵێن شەڕ دەبێ نانەکەی بۆ ناخورێ نازانێ چەند پارووی خواردووە و ئیتر چەندی کردووە حەتتا زۆرتری هەبێت لە زەرەری زۆرتر دەترسێ. پاشان پلە و پۆست، پلە و پۆست مرۆڤ هەوڵی بۆ دەدا، ئەگە پۆست و پلەیەک بە عەدالەت بەکاری بێنی، بە حەڵاڵی بەدەستت هێنابێ، بە حەڵاڵ بەکاری بێنی، لە چاکەدا بەکاری بێنی، خزمەتی هاووڵاتیانی خۆتی پێ بکەی، خزمەتی فەقیر و هەژاری پێ بکەی، وەڵڵا بەرەکەتی خوایە. پۆست و پلە لە خزمەتی خاک و خەڵکی خۆتا بێ، بۆ چەسپاندنی دادپەروەری و نەهێشتنی زوڵم و ستەم و گەندەڵی بێ واللە بەرەکەتی خوایە بەڵام واللەی تا پلە و پۆستت باڵاتر بێ ژیانت ناڕەحەتترە لەگەڵ ئەم خۆشیەی دنیادا کە پۆست و پلەیە واللەی ناڕەحەتی و مەسولیەتەکەشی زیاترە بۆیە لە دنیادا هەموو مافێک ئەرکێکی لەگەڵدایە هەموو مافێک ئەرکێکیشی لە بەرامبەردا هەیە. ئەگەر ئەرکی لەگەڵا نەبوو ئەوە دەبێتە ناشەرعی، ئەبێتە دزی، ئەبێتە گەندەڵی، ئەبێتە ڕاووڕووت.